الحمد لله الواسع المغفرة، وهو الرحيم بعباده ويتوب لمن تاب. أشهد أنه تعالى وحده لا شريك له، ومن يكفر به فإن الله سريع الحساب. أشهد أن محمدًا عبده خاتم الرسل إنه أواب، عليه أفضل الصلاة والسلام، وجزاه الله عنا علمنا الخيرات وأحسن الآداب. والسلام على آله وجميع الأصحاب، والسلام على من تبعهم بإحسان إلى يوم المآب. فاتقوا الله أيها العباد، أنه لا ملجأ ولا منجى إلا إلى العزيز الرحيم التواب. مستمعين الأعزاء ويا إخواننا الأكارم، بإذنه تعالى موضوع خطبتنا اليوم بعنوان أحسن صلتك بالله عز وجل. يا أحباب الكرام، من علامات قوة صلة العباد بالله عز وجل الخشوع والخضوع والحرص على الطاعة والامتثال لأوامر الله والاجتناب عن نواهيه، كما يقول عز وجل في محكم التنزيل: بسم الله الرحمن الرحيم: يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. وفي آية أخرى: بسم الله الرحمن الرحيم: فكلوا مما رزقكم الله حلالا طيبا واشكروا نعمة الله إن كنتم إياه تعبدون. أصدق الكلام كلام الله. يقول النبي الأكرم محمد صلى الله عليه وسلم لابن عمه ابن عباس رضي الله تعالى عنهما، قال صلى الله عليه وسلم: يا غلام إني أعلمك كلمات، احفظ الله يحفظك، احفظ الله تجده تجاهك. برانی ئیمان، میوانە بەڕێزەکانی ماڵی خودای میهرەبان، لەم سات و کاتە پیرۆز و مبارەک و جوانەدا لەگەڵ ئێوەی جوان و نورانی و ڕوخسار شیرین پێتان دەرێم سەلام عەلەیکم ڕەحمەت الله وبەڕەکاتو. بەخێر بێن بۆ ماڵی خودای میهرەبان، لە خێر و خۆشیدا بن، دوورە بەڵا بن یا ڕەبی. ژیان تاقیکردنەوەیە، جومعان و بیرهێنانەوەیە. ئێمە دەبی ئەگەرچی نەفسمان، هەوامان زاڵە بەسەرمان، فەرمانی خراپمان پێدەکا، بەڵام شکر بۆ ڕەب العالەمین، خالیقێکی وامان هەیە هەر لە ئەوەلەوە ڕەحمی بە ئێمە کردووە، ڕێی ڕاستی نیشانداین. ئەگەر وەریش گەڕێین داوا لەوی بکەین دەینەوە سەر سکە و ڕاستەڕێی خۆمان. شکرانەی خوای دەوێ لەسەر شکرانە بێژی بەردەوام بن. بە یارمەتی ئەڵڵای میهرەبان بابەتی ئەو ڕۆمان بەناو نیشانی پەیوەندیت لەگەر خودای خۆت تند و تۆڵ و جوان بکە. پەیوەندیەکانت لەگەڵ خاڵقی خۆت تند و تۆڵ و جوان بکە. لە نیشانەکانی پەیوەندی تند و تۆڵ لەگەڵ خاڵقی خۆت ئەوەیە گێڕایەلی، با بەوازحی برێن، گێڕایەلی قورئان بی، پابەند بی بە سونەتەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. بەلایەنی کەم ئەوەی لە زاری ئامۆژگاری کاران، لە زاری وتاربێژان، ئینجا لە رادیۆ بی، لە مەقتەعێک بی لە ڤیدۆکان، لە ساتێک بی دانیشتنت بەرامبەر تەلەڤیزۆن، کاتێک دەزانی ئەمە ئاەتی قورئانە، پیاوێکی خوا شەرحی دەکا، بەو ئەسبابانە جێت لێ دەبی، خدای تەبارەکە وتەعالە عەقڵی پێداوی، گوێ بگرە و فێر دەبی. ئینجا کە لێی فێر دەبی، بە خۆمان هیچمان پێ ناکرێت، دەبی ڕەجا لەو بکەین، بڵێن خودایە ئیقامەمان پێ بدە، ڕاگیراومان کە، ئیمانمان زیاد بکە، ئیمان لە دڵمان شیرن بکە. خدای تەبارەکە وتەعالە ڕەحمت پێ دەکا، یارمەتیت دەدە. وەک خدای تەبارەکە وتەعالە دەفەرمێ، طبعاً ئاەتەکەی ناخینینەوە مەگەر وا بخوازی کە فەرمووی ئیمانداران، بانگوازی کرد رب العالمین. طبعا اما آيات القرآن
بواسطة جبريل بوسنجي پیغمبر صلى الله عليه وسلم پیغمبر صلى الله عليه وسلم وكو رحمتك بوهم عالم شرعي كربو ياوران هاولان ئیتر وەکو ڕەحمەتی خوای بەرفراوان ماوەتەوە بۆ ئێمە بەبەرجێ ئێمە دەدرێ و بەبەرجێ زیل و نەوەی دوا ڕۆژیش دەدرێ هەتا ئەو ساتەی خوای گەورە خۆی حەزەکە نەمینێ و هەرگیرێ شکر بۆخوا لە سەردەمێکین ئاەتەکانی خودای تەبارەکە وتەعالا فەرمایشتەکانی ڕەسوول الله صلی الله عليه وسلم زۆر بە جوانی پەخش دەکرێ و بڵاو دەکرێتەوە و جێبیست دەبین هیچ عوزرێکمان لە بەردەستی نییە برەین نەمازانی خدای تبارک و تعالی دەفەرمێ ئەی ئیمانداران باوەڕی ڕاست و دروستان هەبی ئینجا بچەمێنەوە وەکو ڕکوع بۆ پەروەرێنی مەزن کە ڕکوع چەمینەوەی ڕکوع نیشانەی ئیعترافکردنە بە خاڵقیەتی ئەڵڵا خالقی تووە سوزدە بەرن واتە تەوێن و نیوچەوانتان بخەنە سەرزەوی بە معنای تەواوی عبودیەتە بەندایەتی خۆت دەسەلمێنی خۆت تەسلیم کرد بە تەواوی واتە ئەی نوێژ خوێن لە نوێژەکەدا لە کاتی سوزدا فکرت مەبە بۆ ماری دنیایە فکرت نەڕوە ئاگال لێبی بەو معنایە بەو واتایە تەوێلت نیوچەوانت بخە سەر زەوی وەکو سوزدا مانای تەواو تەسلیم بوونە مانای تەواو عەبدایەتی خۆت دەسەلمێنی مانای تەواو خوایە ئللا ئیش و کاری من بە تو پێک دێ داوای ئیستیعانە لێ دەکەم ئەی موعین دەبی یارمەتی دەرم بی ئینجا جارێکی تر چونکی زۆر جار وشەیەک دووبارە دەبێتەوە لەسەر ئەوانی پێشە خۆی ئەو تکرارە مانای تەوکیدە دەفەرمێ وەعبودوا ڕەبەکم جارێکی تر فەرمووی بەندایەتیتان بە هەر بۆ پەروەردەی خۆتان لە دوای ئەوە بە ئینسان ئەوە ژیانە دەڕوا زۆر بابەت هەیە دێتە ئارا دێتە پێشێت ئینسانەکان زۆرن جۆری کەسابەتەکان زۆرن دەفەرمێ وەفعەلوا الخەیڕە ئیتر بە دوای خێر و چاکەدا بگەڕێن ئەوەی دێتە پێشت بە بێشەرعی نەبی پێچەوانەی فەرمانی خوا نەبی نەهی خوای لەسەر نەبی قەدەغەی حەدیث و عرفی جوانی لەسەر نەبی ئەوە معنە ئەتوو فەرمانی خوا جێبەجێ کردووە دەفەرمێ وەفعەلوا الخەیڕە لەعەلەکم توفلیحون بۆ ئەوەی نەجاتتان ببێ لەو ڕۆژە ڕەشانەی کە لە قورئان و سونەتە هاتووە سەختن ڕەشن تاریکن دێنە پێش بۆ ئەوەی لەو ڕۆژانە نەجاتتان بێ ڕکوعتان سوزدەتتان عیبادەتتان کاری خێرتان با هەر بۆ پەروەرێنی مەزن بێ ئینجا ئینسان ئەمە زۆر جار بەخۆم زۆر جار باوەی بدرچێنم زۆر جار دەڵێم سوبحان الله ئەوە هەر بەخۆم بەتەنێ لە شوێنێک دەرێ سوبحان الله خوایە خۆ ئەگە ژیانی دنیایە پێویستی بە خواردن و خواردن نەکردبایە ئەمە لە خۆمان دەمانتانی بڕێک بچینەوە سەر سیفەتی فریشتەکان یعنی هەممان لە دوو هەوڵدانی ماری دنیا نەبایە ئیتر باشتر دوور دەکەتینەوە لە گوناح چونکی ئەوەی وەمان لێ دەکا هەوڵدانە بۆ ماری دنیایە ئەو جارێ قەنەعەت بە بەشی خۆمان ناکەین تەجاوز دەکەین دەچین بە حرامش بی پەیدا دەکەین زۆر جار دەڵێم سوبحان الله خوایە یعنی ئەوە نەبایە ممچینە لۆ خۆمان زیاتر بمانتوانی بایە هەوڵێک بدەین خوای گەورە لە خۆ ڕازی بکەین بەڵام خدای تبارەکە وتعالى دەفەرمێ فكلوا مما رزقكم الله حلالا طيبا خو ئەگەر خوای تبارەک وتعالى نەهی لە هەندێک حرام کردبی خۆ بەشی زۆری حلال کردی بەس ئەوە چییە چاوبرسێتی خۆمانە و زیاتر ئێمە نامانەوێت لە حقیقەتی ئەم دین و ڕەحمەتی ئەم دینە بگەین بە دوای ئارەزواتی هەوا و نەفس دەچین لۆیە قەنەعەت ناکەین کە قەنەعەت ناکەین نەتیجە ئەوە دەبی کاپەل باوێی لە بۆ حرام بۆیە خوای تبارەک وتعالى دەفەرمێ دوای ئەو ڕکوع و سوجود و عیبادەت و نەتوانی هەموو ئەفعالی خێرش ئەنجام بدەین لە ڕزقی حەلال بخۆن کە خوای تبارەک وتعالى بە پاچی بۆ ئێوە داناوە بەڵام شکرانەی لەسەر بکەن واشکروا نعمة الله إن كنتم إياه تعبدون ئەگەر ڕاست دەکەن ڕکوعتان سوجودتان عیبادەتتان هەر بۆ ذاتی ئەڵڵایە دەبی شکرانە بکەی شکرانە بوون خاڵی سەرەکیە لە ناوناز و نعمەتی خوادا و لە عیبادەتیشدا
نازانم لێرە قەوسێکی بکەینەوە بە بەڕێزەکانم ئەوە نەسیحەت بۆ خۆم دوایە بۆ ئێوە یعنی گریانی دەوێ پێکەنینیشی دەوێت کو دەرێ کابرا زکاتی نادا وەچی زۆر دەغری زۆر دێ وەچی حیوانەکانی هەموو دوو دەینی وەچی بەسەریدا دەبارێ لە معاملەتەشی دەفتەرە سەرەوەتر زیاتر قانزاز دەکە ئیتر جاروێ هەر لە خەیاڵی بەندایەتیش دەچیتە دەرێ یعنی دەڕوا لە بۆ خەیاڵی جوانی دنیا ئەوجە دوایە ئەو جارە چیتر خوای گەورە تاقی دەکاتەوە مەسەلەن بارانی وەختێک دەگرتەوە یان مەڕەکانی هەندێک توش عیلەت دێ یا لە معاملەتەکە ئەو جارە بە سڕی زەرەر دەینێ ئیتر ئەو جا هاوار و پەلەقاژیت باشە تو وەچی ئەو وەختی خوا ڕووی لە تو بوو لۆ ڕوو لە خوای وەرجێڕە لۆ ڕوو لە خوای نەبوو ئێدا ئەوەندەش بەربگرە ئەگەر خوای گەورە بەڕەحمەتە تاکید بە بەڕەحمەتە بڕێک جڵەوی تون کردیا بۆ ئەوەی زیاتر چی پێ دەرێت زیاتر حاشاکم زیاتر زالمەکان چەموشتر نەبن چەموشتر اینجا بەڕێزەکانم خودای تەبارەکە وتەعالا نیعمەتی لەگەڵ ئێمە کرد ئەمە بگرە بە 100 ساڵ لە ژێر زەبر و زەنجی تۆپ و تەیارەی دژمنانی کورد و کوردستان بووین ئەمن هەر دەجێڕمەوە لەم دارێ خۆم بابم هەر لەمنی دەجێڕاوە بابم دێگە وەڵای بابیشم لەم دەجێڕاوە یعنی لە باپیرەوە یعنی 100 ساڵ زیاتر ئەگەر مێژوش بخینیەوە تەوکل لەسەر و بابەتە دەکاتەوە خدای تەبارەکە وتەعالا ئاوڕەکی لێداینەوە بەشەرە خین و غۆشتە بێگونەح نابی چێ بێگونەح دەبی ئەمن ئەلێرە قسە لۆنگۆ دەکەم نەسیحەتتان دەکەم بەخوای 100 تا مچینە 80 بخۆم ئەو پیاوە نەبووم 100 تا 80 هەموو نەبووم ئەو جاگە 20ی ئەویش نیعمەتی خوای ئەگەر وا بوو باشە خدای تەبارەکە وتەعالا حکومەتەوەکەی جوانی داینی پیاوەکی داینێ وا هەز دەکەم خەمخۆر بی ئەگەر چی کەس بێگونەح نابی خەمخۆر بی بە هەزاران دەفتەر لەو زێ گەورەی سەرفی کرد ئەو ئاوە هینا ناو دەرکەی عەوشەت 24 سەعاتەیە خۆ کارەباکەش 24 سەعات هەبوو بەڵام حەسوود حقد لە دڵ یعنی ناشکرانە و دنیا ویستانە و لەسەر پیلانی شەیتانانە هەستاینا جێرە شێوینی دەکرد اینجا ئەو جێرە شێوینە ئەوانی زەرەر دەکەن و ئێمەش زەرەر دەکەین و بۆیە دەبینین یەک دوو ڕۆژە باماندایتەوە سەر فانۆسی اینجا ئومێد دەکەم پێشی ئێوە ئەمن بەخۆم بەخۆدا بچمەوە لە بنێ سەعاتی کارەبایەکە نەدزین فێڵ لە حکومەتی بکەین پارەی مۆلیدەی لۆ جێڕاینەوە ئەگەر پارەی ڕێسیش قیچێک زیاتر دێتەوە هێشتا ناگە ئەو ڕۆژەی کە ساڵانی ڕابردوو لە مۆلیدە مچینە بەعزێکتان مچینە لە بن سەتی لۆی دەهاتەوە لە ڕئیسیش تەواوەکی لۆ دەهاتەوە ئێستا بوویتە یەک کارەبا و 24 سەعات و هێشتا هەنچی هەردوو کارەبای لۆ نایەتەوە ناشکر بوون کەیفمان بە بەژن و باڵای ئەو حکومەتە جوانەی نەدەهات حەزیش ناکەین هەتا دەژمرین کوڕێمیش حەز ناکا ببیتە شتێک زەرەری کوڕەکەی خۆمە زەرەری وینیە بەخوای بە زۆر بەڵگە زۆر لە سەرۆکەکانمان پێشی مەلایەکانیش دەستنە بەهەشتی ئینجا ئەمەش ئەگە بە خۆدا نەچینەوە ئەو شەو بێ کارەبا بووین سبەینێ بێ ئاویش دەبین چونکە هەندێک قابیلمان هەیە قابیل دەزان قابیل لەگە چێمە لەگە کوڕەکەی ئادەمیمە بە بەشی خۆی ڕازی نەبوو هەستا براکەی خۆی کوشت برای خۆی کوشت هەر عەسادەتی و بەس نۆخۆ خوای گەورە بەشی ویشی دابوو هەر عەسادەتی بەخوای لۆیان بسوڕێ درۆنی دەنێرن لە زەی گەورە ئەو محەتانە دەتەقێنەوە خوڕمەڵەی لێرە دەتەقێنەوە ئەوە هەر سروشت و تەبعیان وایە کەیفیان نایە یا ڕەبی خوایە ئیسلاحیان کەی دوعای شەڕ لە کەس ناکەی پیاومان هەیە لەناو هەمووان شەهیدیشمان هەیە لەناو هەمووان بەخۆیان بەخۆم شەهیدم هەیە لەو لای شەهیدم هەیە لێرە ئینجا ئیسلامیەکانیش هەموو برامانە بەڵام ئەو حەسادەتیە بەسە هەتاکەی خزمەتی دژمن ئەگە ئەو هەلەی لۆ دەرەکەوتەوە نەی قۆزیە و نەبیە شتێک خزمەتی نەکەیت ئەوە هەتاینەوەکانە ژێردەستەی خەرچی دەبن خوا گەورە پەنامان بدە ببورن اینجا بەڕێزەکانم ئەمە هەموومان چاکەی دەزانین لۆ یعنی ئەو قسەی دەکەمان گۆ نازانن لۆ یعنی ئەوان نازانن لۆ دژمنانمان نازانن بەرێوەڵا دەزانن بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم
بأموزاكي فرموتي أي ابن عباس بزانا أجر حقيقتنا دزاني بهندي شد ببيربين مو بهندي كلمة زوان فير بكم حدود إخوة سنور إخوة سنور شدانا بي بارز خوادت بارز بي بارز لروج تنجانا خوا لقرت وبرامبرت إنزا كدرم دزانين لرابردو جوابه قصة كوكوتاي وتار قصة رجل أسرف على نفسه بالذنوب والمعاصي. هذا الرجل كلما حاول التوبة غلبته نفسه وهواه فيرجعه إلى الذنوب، لكنه مرة التفت إلى مرضه العظام وأحس أن الأرض قد ضاقت عليه بما رحبت، فذهب يفتش عن طبيب لدائه، فكان المقصد هو إبراهيم بن أتهم رحمة الله عليه. فقال الرجل لإبراهيم أتهم: يا إبراهيم، لقد أسرفت على نفسي بالمعاصي والذنوب وأردت أن أتوب إلى الله عز وجل، فماذا أصنع؟ فقال له إبراهيم عليه الرحمة: إذا أردت أن تترك المعاصي وتكون من أهل التوبة فإني أعظك بخمس خصال. أولا، إذا أردت أن تعصي الله فلا تأكل من رزقه. قال الرجل: سبحان الله، وهل الأرزاق كلها إلا من الله عز وجل يا إبراهيم؟ فقال له: فهل يجدر بك أن تأكل من رزقه وتعصيه؟ أما الثانية، إن أردت أن تعصي الله فاخرج من أرضه، ابحث عن أرض ليس لله فعصيه هناك، ابحث عن مكان ليس ملكا لله وليس في ملك الله وأعصي كما تشاء. قال: هذا أعظم، فالأرض والسماء ملكه فأين أسكن؟ قال: أيحسن بك أن تأكل رزقه وتسكن أرضه ثم تعصيه يا رجل؟ قال: أما الثالثة، إذا أردت أن تعصي الله جل وعلا فابحث عن مكان آمن لا يراك الله فيه. قال: وكيف ذلك والله يسمع ويرى؟ قال: ألا تستحي أن تأكل من رزقه وتسكن في بلاده ثم تعصيه وهو يراك ويرى ما تجاهره به من المعاصي؟ أما الرابعة، قال: إذا جاءك ملك الموت ليقبض روحك، قال له: أخرني حتى أتوب توبة نصوحا وأعمل لله عملا صالحا. قال: لا والله، لا والله، يقول سبحانه وتعالى: فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. الخامسة، قال: إذا جاءتك الزبانية مجموعة من الملائكة غلاظ شداد يوم القيامة ليأخذوك إلى النار فلا تذهب معهم. الرجل قال: إنهم لا يتركونني ولا أستطيع. فقال له إبراهيم: عجبا لك يا رجل، تأكل من رزق الله وتسكن في أرضه وفي كل مكان يراك ولا تستطيع رد الموت إذا أتاك ولا تملك لنفسك جنة ولا نار ثم تعصي. فقال الرجل: يا إبراهيم، حسبي حسبي، أستغفر الله وأتوب إليه. برا كانم برشش دريش بو بس بخواي أنقود سندن أو أندش برا عربة كان ليرة موجودين دبي وانيش شيء حسدا كان تيبغن براس قلت من أما حقيقتي دزانين بخواي دزانين تساكا وتخرابا. استفتي قلبك، دزانين تباشا وتخرابا، بلام نفس ما غلبي لسر إيما كردي بياوك زوري حزد توببو بلام هر إتاعي نفسي خوي دكت حتى نخوشي شالاوي له هنا إذا بسبب نخوشك قوتي واتساكا من براستي خون بقيم إبراهيم أتم بزانم تارم تسيا لو ناتو أنم توبي بكم سؤال إبراهيم أتم بيفرمو: يا إبراهيم، فريام كوا حزدكم توبة بكم ناتو أنم بس نفسي خون دا زالوا قوتي باشا من بين خصلت بيدري أقر ويستد قناحي بكي وتي تيا وتي لرزق إخوان مخو طبعا نابي بكرتي دكمو وتي دوام لملشي إخوان مجي وتي همو ملوك ملشي إخوايا سيم وتي أقر ويستد قناحي بكي لزيك بك إخوانا دبيني قوتي إخواي قورا نانو يناخي وينابو رجيو شو رجلوني لهم شوني بسر مانوا تاوى ديرا إنزا وتي باش ما دام أجر ملائكة حاتم لو روح تشان روح يامدي وتي هو هرجيز نابي وتي باشا أجر ما دام مردي شي وشي ملائكتي أجر هات الزبانية بيدرين كملك ملائكتي زبلاع الشدة ددبن هر برسي شبينا كان لو أجر دوزخ بيفرمو ما تشو لقريا
والله قلت وهر نابي إذا قلت باشا ما دام حقتنا همو دزاني ونيا همو تسكت جوابي من ده همو دزاني رزق إخوايا زوي إخوايا ناتواني ملك المجريو ناتاني خوانا دبيني ناتاني لقري أن نتسلو جهنمي إذا باشا أو عقل تمامي دبل لو قناح لك أما همو من دزاني بخواي لو خالانا كإبراهيم باسكلو پیاوەکەش بەخۆشی دەیزانی هەموومان دەزانین بەسەرماندا دێ و دەسەڵاتیشمان نییە ئێچە حجەت مایەت و برێ وەڵاهی نەمزانی کەواتە خۆ ئێستا زانیمان وفي الختام أقول قولي هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين ادعوا الله وأنتم موقنون بالإجابة خزقاتمان رقايدا مدينة بمالم باياي أو سابا جانم داباياي غريب خم چون خم نخم كدور لا تم واي أو سابا جانم دا